سڵاوتان لێبێ خۆشەویستان، گەڕامەوە لاتان لە ڤیدیۆیەکی نوێدا کە ئەمجارەیان باس لەوەی دەکەین یاری Mushakmelon ئۆنلاینەکەی چا بکەینەوە. با بچینە ناو ڤیدیۆیەکە. زۆر باشە خۆشەویستان، پێش ئەوەی دەست پێ بکەین دەمەوێت وەک هاوکاریەک subscribe ی کەناڵەکەمان بکەن. چیوامان نمایە لە بۆ یەکەی، هیوادارم هەر کەسێک تەمشا ڤیدیۆکەی دەکاتن subscribe ی channel ەکەی بکاتن و تەمشا بکەن. زۆربەی ئەو کەسانەی سەیری ڤیدیۆیەکان دەکەن subscribe ی channel ەکەیان نەکردیە، بەداخۆم لە بۆ ئەوەی هیوادارم subscribe کەن. ئەمن ئەو ڤیدیۆی بە ئیسفادان دادەنێم لە بۆ ئەوەی خۆشەویست بە خۆڕایی هەر گەمەک ئاستان لێ بوو دایبەزێنن، یعنی لەلای subscribe ەکەی بتەقینەوە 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 بتەقینەوە. زۆر باشە خۆشەویستە، با بچینە ناو فێرکاریەکەی. یەکەم جار Steam دەکەنەوە کە play دەکەن دەستەنەوە گەمەی هیچ کێشەی نییە. باشە بەس چیە ئەو error ە دەداتێ درێتن دووبارە login بکەوە کە توش ناتانی نە ماوسی بجولێنی نە هیچ بکەی نە login بکەی ناتانی login. باشە باز ئێستاکە ئەو کێشەی چارەسەرەکەین. دگمەی Windows دادەگری دەچیەوە ناو Steam، گەمەکەی ڕاگرە. کە گەمەکە ڕاگرت پێش هەموو شتێک پێویستە یەکەم جار چ بکەی؟ لەو search ەی دەنووسی CMD. باشە کە نووسی CMD ئەو دەداتێ لێکوانە نووسێ run as administrator دای دەگری، یعنی بە admin دەچێ ناو CMD ەکەی. زۆر باش لێکوانە پێویستمان بە کۆدەچیە، پێویستمان بۆ کۆدەیە. ئەو کۆدە لە بۆ PC ەکە scan دەکاتن ئایا چ فایلەکی نەقسە خودی PC ەکەت، یعنی ئەوە دوورە لە هەم بابەتەشی کە فکری لێ دەکەیەوە، ئەوە تەنها ئەوەیە کۆمپیوتەرەکەت خایەن دەکاتەوە و هەر فایلێکی نەقس بی بەخۆی لە بۆ زیاد دەکات. باشە یەکەم کۆد دەی کۆپی دەکەی کە ئەو کۆدانەش لە تلیگرامی لۆتان دادەنێم، کۆپی دەکەی و لێرە paste ی دەکەی enter دەکەی، چاوەڕێ دەکەی هەتا تەواو دەبی. باشە بیپەڕێنی لای دی و نازانم چ، چاوەڕێ دەکەی هەتا دەبتە 100%. باشە کە بووە 100% هەر لەو کۆدەی دەیست دەکەی ئەویان paste دەکەی کە بووە 100%. کە paste ت کرد کۆدەکەیت کە هەر لێکوانە داینەوە. باشە هەر لێکوانە paste ی دەکەیەوە ئەویش enter دەکەی، کو ئەومان paste و enter کرد چاوەڕێ دەکەی هەتا ئەویش تەواو دەبی. کە تەواو بوو ئیشت لێکوانە نامینێت. کاریەوە دووەمان باس کرد لێکوانە ئەوجا Mushakmelon ئەوانەی کە ئۆنلاینەکانیان چاک دەکەینەوە، یانیش هەر گەمەشتکە بەو ڕێگای دەتانی هەر گەمەشتکە چاک بکەیەوە. باشە پێویستت بەوەیە کە antivirus ی بگژینەوە. باشە کە ئەوش لەسەر خۆت ڕاوەدەستی ئایا دەیگژێنەوە یان نەیگژێنەوە. ئەگەر دەتەوێت بە ئۆنلاین گەمەی بکەیت ئەوە دەیبی بیگژێنیەوە. باشە ئەگەریش ناتەوێت بە ئۆنلاین گەمەی بکەیت مشکل لە دنیا دەستکاری antivirus ی ناکەیت. زۆر باش یەکەم خطوە چ دەکەی؟ دەچیە ناو antivirus یانیش security بەشی ڤایرۆس یەکەم دادەگری دیە خوارێ لە virus threat protection setting manage setting دادەگری. لێکوانە دەچێ خوارێ لەو بەشەیە ئاد ریمۆڤ ئیکسپلێشن شتەشیەوە هەیە دای دەگری yes دەکەی. لێکوانە فایلی یاریەکەی زیاد دەکەی. باشە کە ئەو شوێنەی یاریەکەی لێ بوون منە ئێستا کە ئەمن لێکوانە بە ئەوەی ڕەشکەمەوە ئەو ڕەش کردەوە لە پێش سەنگ زیاد دەکەمەوە ئەوشیان لێکوانە add دەکەی دوای folder دادەگری لەناو فایلەکەت دەچی ئەو شوێنەی کە فایلی یاریەکەی لێ بۆ نمونە ئەمن لە This PC م دانە بەشی دی Steam library Steam Apps کانون دوایە Mushakmelon ئەو گەمانەنەیە کە بە خۆ دەتە یانیش ئەمن هەمە Mushakmelon دادەگری لێکوانە select folder دەکەی کە ئەوت کرد ئێستا لێکوانە کێشەت نییە. دووەم شت پێویستە بەوەی کە بیگژێنیەوە چونکە ئەوە هێشتانەکە پێویستی بەوەیە شتەشکە بگژێنیەوە. لەو search ەی دەنووسی Smart Apps Control. باشە ئەوەی دەنووسیەوە دای دەگری لەکنەت و on ە. باشە on ە ئەتو دەیخەیە سەر off. باشە off ی دەکەی کە off ت کرد تاو ئێستا ئەتو هیچ کێشەکردنمایە ئیشەڵە گەمەکەت بەبێ کێشە کار دەکات. بەڵام پێویستە ئامرازە پێویستەکانت هەبی لەسەر کۆمپیوتەرەکە. باشە بۆ نمونە ئامرازە پێویستەکان چنە کە ئەوە فەرمیە لایەن. ویندۆزەوە سیوەڵ سی پڵاس پڵاسانە باشە ئەوانە لە چێن دەدەینی لێکوانە دەچی ناو چڕۆم یانش هە براوسەرێشت کەبی لێرە دەنووسی ویسوەڵ سی پڵاس پڵاس لێکوانە ئەوە لینکی فەرمی مایکرۆسۆفتە باشە لێکوان چ دەکەی هەرچ ئەداواتەکەت نییە دایدەبەزین یەکەم شت ڤێرتواڵ ستۆدیۆ 2005 نییە کو دایدەبەزێنی کلیکە شرێرە دەکەی باشە یەک کلیک لێکوانە دەکەی دەتینتە خوارێ download دادەگری لێکوانە ساری دادەگری download ی دەکەی کە دابەزی باشە دەچی برادەرەکانت کەی دینی برادەرەکەت کەی 2008 دوای 64 ئەویش دادەبەزی یەکەو سەر دوایەکە 2002ەکە دایدەگری دوای دیسانەکە 64 دایدەگری دادەبەز ئەو کاتکەش بە هەمان شێو باشە و لە پاشان پێویست بە دای رێکسیە باشە لێکوانە ئەوەش بە هەمان شێوە باورین وێبسایتی فەرمی مایکرۆسۆفتە دای دەگری ئەوەشیان دادەبەزی باشە لە پاشان پێویست بە ئەو ئامرازەیە dot net framework ئەوەشیان فەرمیە یعنی زۆربەی یاریەکان بۆی ئیش دەکەن پێویستە ئەوەت هەبیتن باشە نەک فایلە یانیش یاریە بە بەلاشەکەن هەموو یاریە کە بە پارە دەیکڕی بە خۆڕایی دیکەی free to play ە یانش هەر کۆچ بی ئەوەی گەمە بیتن دی پێویست بەوەی لێکوانە نوێترین version دادەبەزێنی لێکوانە download ی دادەگری ئەو download SDK شێسارێ دادەگری چاوەڕێ دەکەی بە خۆی download دەبی باشە ئەو download ئەوجا install یان دەکەین ئەمن دام بەزاندینە ئەتوش دایان بەزێنە شێوازی install کردنەکانیشیان کووە بۆ نمونە کلیکەشی لێ دەکەی yes دەکەی ئەم دام بەزاندی تەبان بەس لە پێش تاین گۆقلش تاقی دەکەمەوە یانیش چەند نەوعەشی وەبی لە پێش ساتان ئاشنابی ئێستا ئەو بەخۆی تەواو بوو لێکمانەوەیان زۆرێک شتکێ ئەها ئەم دام بەزاندی بەس لە پێش تاین گۆ repair دەکەمەوە ئەم repair دەکەم لە کنم بۆ نووسرای install yes ی دەکەی کە install ت کرد هەر ئەوەندەی چاوەڕێیان دەکەی و ئیشەڵا کێشەت لۆ دروست ناکە زۆر باشە ئەو بارە خۆی لە لایشوی هەتا تەواو دەبی DirectX ەکە ئەوەیانە زۆر میمە وە لە هەمووی میمترە لێکوان accept ی دەکەی next دەکەی ئەو install bar ەی لا دەبەی next دەکەی ئەوە ئەو فایلانە لۆ زیاد دەکەن کە لەناو کۆمپیوتەرەکەت نییە و فەرمیشن لەلایەن مایکرۆسۆفتەوە باشە تاوانش تەواو کرد تاو یەکەم خطوە چ دەکەی چی ناو setting ئەو هێمایدا دەگری manage browse local file پێویست بێکوانێ دوایە دەچی ئەو فایلەش کە online fix ەکەیە چاکەرەوەی ئۆنلاینەکەیە لە ناو تلیگرامی لۆتان دادەنێم دەکەیەوە password ەکەی password ەکەی چییە هەمیشە password ەکەشتان لە تلیگرامی دادەنێم ئەوە password ەکەیتی paste ی دەکەی ئەو فایلەکە بۆ باشە ئەو دوای select دەکەی فرە دەدەینە ناو فایلی یاریەکەی باشە هەر ئەوەندە هیچ کەنە هەر شتە شیات سەرێ replace بکە تاو هیچ کێشەت نییە هەر ئەوەندە باشە ئێستاکە دەبی یاریەکەمان ئیش بکاتن play دادەگرین چاوەڕێ دەکەین ئێستا دەبی هیچ کێشەکمان نمابی و بستە ناو یاری yes دادەگری okay دەکەی باشە چاوەڕێ دەکەین زۆر باش کە چاوەڕێت کرد لێکوانە یاریەکە دەبتەوە دەچێ ناو خودی یاریەکەی ستیم لە بین بە با یاریەکە بتەوە من ڕیکۆردی لەسرە لێ بڕگەوا لە تاخیر دەبتەوە ئیشەڵینگ و. کێشەی نییە و یەکسەر دەبتەوە باشە. ئێستا بزانین ئەو کێشەمان مایە نەخێر یەکەسە دەرێ sign in باشە. ئێستاکە یاریەکە کاری کرد fix ەکەمان لۆ چاک کردەوە بەبێ ئەوەی هیچ کێشەکمان هەبێ باشە. لێکوانە ئەگەر setting چات کرد لە بۆ خۆت بۆ نمونە لە بەشی گرافیک ئەوانە ئەگەر لۆ خۆت چات کرد شتە کە تویست ئەو چای بکە و زائیدەن لە بۆ server ەکانیش find server داگرە private server لە بۆ خۆت و برادەرەکانت server ێکی دروست دەکەی ناوی server ەکە لێکوان دەنووسی لێکوان password ەشی لە بۆ دادەنێ enter دەکەی و server ێکی دروست دەکات بەس ئەگە بتوێ بچیە ناو server ی خەرکی find server دادەگری لێکوانە بۆ نمونە North America Middle East ە هەر شتەکان بە mod بێ mod هەر جێک دێتن ئەو search public ی داگرە لێکوانە server لە بۆ دێنیتن. ئێستا کاگە بمانەوێ join server ێکی بکەین بە نمونە بابرێ ئەو server ە چاوەڕێ دەکەی تاو یعنی ئێستا هیچ کێشەت نییە و لە خۆت چێژ لە یاریەکان وەردەگری لە خۆت بە ئیسراحەت game ەی دەکەی باشە. ئێستا ئەو game ەکە ئیشی کرد و بە ناوی عەلی ئیم سەڵم کردیە واتە عەلی نەبەزێنرا لە شتێکی پەکمان ناکەی ئەوە جەماعەتن ئەوجا server هەیە زوو دەستنە game ەی server هەیە ئەوە خۆی ڕەنگ دەکاتن ئەو برادەرە ئارێ هاتوشەوە خۆی ڕەنگ کرد. یعنی بێ کێشەنە ئیشاءاللە و لە بۆ مایکردن و شتەوانە هیچ مشکلەیان نییە. و هاوڕێن هیوادارم subscribe ی channel ەکەی بکەن هەروەکو وتم چیوامان نمایە تقریبا 280 subscribe ەکمان مایە لە بۆ یەک K subscribe هیوادارم بگەینە یەک K subscribe و ئەگە زین دەن ئەو داتایەش زۆربەی ئەو کەسانەی تەمشا ڤیدیۆیەکان دەکەن subscribe ی channel ەکەیان نەکردیە هیوادارم subscribe بکەن چونکە یعنی لەوەی بە چێشتر لەوەی بە ئیسفادەتر بە بەلاشیش بە خۆڕایش یعنی نییە و نەبووە لە هیچیش نەکرێ. زۆر باشە ئەمن عەلی خواتان لەگەڵ.